شئتم. سەیری کەن اعملوا ما شئتم یعنی چی؟ بەداخەوە اعملوا ما شئتم معنای ئەوە نییە کە حیزبە ئیسلامیەکان ئەمڕۆ بە ئەلمانیەکان و بە غەیری ئەلمانیەکان ئەڵێن کاکە کەیفی خۆتانە حڕیەتی اعتقادە بۆ خۆت چیەکەی بیکە، دەستی بەسنەوە بۆ گرێ و بە ڕێز و بە حرمەتەوە. ئەو تا خوای گەورە فەرمێ فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. کەیفی خۆتە کاکە، حڕیەتی اعتقادە هەیە کاکە وانییە. خوای تعالی کە فەرمێ اعملوا ما شئتم هەڕەشەیە ئەمە، فەرمێ چیەکەی بیکەیتر ئەبێ سزای خۆت وەرگری ئەگەر وەک ئەوە نەکەی کە خوا پێ دەڵێ. إنه بما تعملون بصير. بینایە بەوەی کە ئێوە ئەنجامی ئەدەن، بینایە بەوەی کەوا ئێوە لەو کارانەی کە ئەیکەن دژی خوا، دژی پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم، دژی مسلمانان، خوا بینایە پێتان. هەروەها ئەو کەسەشی کە چاکە بکە وەرە سەر ئەو دینە و لەسەر ئەو دینە بڕۆ، خوای گەورە بینایە بەکارەکەت بۆت بەرهەم ئەهێنێ و بەهەشتی بەردەوام و بینینی خوات پێ بەخشێ. کەواتە لێرە اعملوا ما شئتم ئەوە نییە تۆ بە خەڵکی بڵێ حڕیەت الاعتقاد. لە ئیسلامە حڕیەت الاعتقاد نییە. لە ئیسلامە خوای تعالی فەرمێ وقاتلوهم حتى لا تكون فتنة. ئەگەر حڕیەت الاعتقاد ببوایە ئەو ئاەتەی ناوت خوای تعالی بە پێغەمبەر ناڵێ عەلەیهی الصلاة والسلام يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. خوي تعالى آيات قتال ناهنا سورة محمد يقلنا وكاني چيا سورة قتال سيرك محمد قتال صلى الله عليه وآله وسلم. بخوي چيا فرمي لصحيح بخاري مسلم أمرت أن أقاتل الناس. أقر حرية اعتقادها أقاتل الناس يعني چي؟ بەڵێ پێویستە ئیسلام کەسانێک هەبن دڵسۆزی بن و ئەو کەسەی لە بەرامبەری ڕابوەستێ ملی لێ بکەنەوە، ئللا ئەوە نەبێ کە خوا ئیستیثنای کردووە کە بریتیە لە یەهود، نەصارا، مەجوز ئەگەر جزیان نا. ئەمە ئەوانیش ئەگەر جزیان نا ئەوانیش ملیان لێکرێتەوە. کەواتە لا ئیکراه فی الدین بە غەڵەت شەرح مەکەن. لا ئیکراه فی الدین مەبەستی لەو یەهودی و نەصرانی و مەجوسیانە کە بە زەلیل و سەرشۆڕی جزیایان بە دەوڵەتی ئیسلام. ئەوەش معنایەوە نییە حڕێتی اعتقادە بە کەیفی خۆی، تۆڵی تۆ زەلیلی حەقیری. بەڵام خوای تعالی پێی وتوین حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. يلا جزيەکەی خۆت بەو بە زەلیلی بۆشت نییە بێیت تەدەخول بکەی لەناو مجتەمەعی مسلمانان سنوورەکانی خوا بشکێنی. بەداخەوە ئەمڕۆ بە ناوی حیوار و لەگەڵ ژیان، لەگەڵ یەک ژیان و وەڵا هیچ مشکلەمان نییە. ئەڵێ کە بابای ئیسلامیەتە پێش وەڵا من هیچ مشکلەم لەگەڵ یەهود و نەصارانیە چەند ساڵە مشکلەم لەگەڵ چۆن مشکلەت نییە بە خوا کە دەڵێ خوا کوڕی هەیە؟ چۆن مشکلەت نییە تۆڵێ قل هو الله احد دەڵێ نەخێر وانیە خوا درۆکە خوا احد نییە خوا سێیە؟ چۆن مشکلەت نییە؟ چۆن مشکلەت نییە خوا ئەڵێ عیسا سەلب نەکرا، ئەڵێ نەخێر خوا درۆی کرد عیسا سەلب کراوە؟ چۆن مشکلەت نییە بڵێ خواکە درۆی کرد؟ کەواتە تۆ بێعەقڵیت و تۆ گەمژەیت و تۆ هەتا بڵێ جاهیلی نەتزانی و دینەکەی خۆت خوای تعالی چی ئەڵێ؟ چۆن مشکلەت نییە؟ خوای تعالی فەرمی اعملوا ما شئتم، ئەمە هەڕەشەیە. بەڵام ئەمە لە چ کاتێکە؟ ئەمە لەو کاتانەی کە مسلمان دەوڵەت و دەسەڵاتیان هەیە و پێویستیشە بەرەو دەوڵەت و دەسەڵات بڕوا. نابێ مسلمان دابنیشە بە زەلیلی، ئەبێ هەستێ وەک پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن خوای گەورە پێڵێ یا ئەیها المزمل یا ئەیها المدثر، ئەوەی لە ماڵەوە خۆت داپۆشی هەستە کاتی خۆت داپۆشین نییە. قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر. صبریش بگرە و ئارام بگرە لە هەرچی گێتە ڕێگەت. بەداخەوە ئەمڕۆ تەماشاکە چیمان لێ بەسەراتەوە براکەم لە عالەمی بەناو ئیسلامی، ئەڵێن عالەمی ئیسلامی بەس بەڕاستی بەناو ئیسلامیە. ئیسلام کامەیە؟ استسلام الوجه لله. ئیسلام کامەیە؟ ئەوەیە کە ئینقیاد کەی بۆ تاعی خوا. ئیسلام کامەیە؟ ئەوەیە کەوا ڕەدی هەموو شیرک و مشریکین بکەیتەوە. ئەمڕۆ قبوڵ یەک ئەڵێ قبوڵمە، ئەوە کەی ڕەدە؟ والله ئەوەی شیرک و مشریکی قبوڵ بێ والله لەناو پێناسەی ئیسلام ئەچێتە دەرەوە، لە پێناسەی مسلمان و ئیسلام ئەچێتە دەرەوە کەسە. چونکە الإسلام الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك وأهله. ئەگەر تۆ خۆ بەری نەکەی والله لەناو مسلمان صد جاریش بڵێ من مسلمان مسلمان نیت، چونکە تۆ لەفظی ئیسلامیەتەکە دەڵێی لا إله إلا الله، نەخێر بۆ هەموو شتێک تەنها بۆ الله نەبێ. کەچی بڵێ من قبوڵمە، وەکوایە بڵێ من ناڵێم لا إله إلا الله، بەڵێ بۆ هەموو شتێک و بەڵێ بۆ خواش. ئەو تۆ شیرکت کردە و کاتە. پاشان ئەفەرمێ إن الذين كفروا بالذكر لما جاء.